سەبارەت بە جەژن ئێمە بڕیارماندا لەو کۆبنەوە. وەزارەتی ناوخۆی حکوومەتی هەرێمی کوردستان ڕۆژی دووشەمە واتە یەک ڕۆژ بەر لە جەژنی قوربان ژمارەیەک بڕیاری تایبەت بە ڕووبەڕووبوونەوەی کۆرۆنای دەرکرد. بەڵام بڕیارەکانی جێبەجێ نەکران لە بەرامبەریشدا ڕێژەی توشبووانی کۆرۆنا بەردەوام لە هەڵکشاندایە. بەپێی ئامارەکانی وەزارەتی ناوخۆ دەبوو ڕێگە بە گردبوونەوە و قەرەباڵخی نەدرێ، بەڵام بەپێی ئامارەکانی دەستەی گەشت و گوزار تەنیا لە ڕۆژانی جەژندا زیاتر لە 200 هزار گەشتیار هاتوونەتە ناو شارەکانی هەرێمی کوردستانەوە. هاتنە ناوەوەی ئەو ژمارە زۆرەی گەشتیار بۆ ناو هەرێمی کوردستان لە کاتێکدایە. ئێستا جۆری نوێی کۆرۆنا لە شارەکانی عێراق بەتەواوەتی بڵاو بۆتەوە و ڕۆژانە ئاماری توشبووان بەردەوام لە بەرزبوونەوەدایە. لەگەڵەوەشدا بەرپرسانی تەندروستی هەرێم بەردەوام هۆشداری زیادبوونی قەبارەی مەترسیەکانی زنجیرەی نوێی کۆرۆنا دەدەن کە لە زنجیرەکانی پێشخۆی کوشندەتر و خێراتر بڵاو دەبێتەوە. بەپێی ئاماری وەزارەتی تەندروستی هەرێم لە ماوەی 48 کاتژمێری ڕابردوودا نزیکەی 3000 توشبووی نوێ لە پارێزگاکانی هەرێم تۆمارکراون و 34 توشبووی ڕۆژانی ڕابردوش جیانیان لەدەستداوە. بڕیارەکانی وەزارەتی ناوخۆ تایبەت بە کۆرۆنا گشتگیرن و یەکلاکەرەوە نین. لە ڕابردوشدا کۆمپانیا حیزبیەکان ئەو بڕیارانەیان وەک سەرچاوەی کۆکردنەوەی داهات بەکارهێناوە بەتایبەتی لە خاڵە سنووریەکاندا. بەو پێی نایانتوانیوە ڕێگر بن لە هاتنە ناوەوەی جۆرە نوێیەکەی کۆرۆنا. لە یەکێک لە بڕیارەکانی وەزارەتی ناوخۆدا باس لە پشکنینی ئەو کەسانە دەکرێت کە لە ناوچەکانی خوار و ناوەڕاستی عێراقەوە دێنە ناو هەرێمەوە، کەچی تەنیا لەلایەن کۆمپانیەکانەوە پاڕەی پشکنینیان لێوەردەگیرێ و ڕێگەیان پێدەدرێت بچنە ناو شارەکانەوە بێوەی دڵنیابنەوە و ئەوانەشی توشبوون ڕێکاریان بەرامبەر بگیرێتە بەر. واتە ئامانجەکە تەنیا وەرگرتنی و بڕەپایڕەیە کە بۆ پشکنین دیاری کراوە، نەوەک ڕێگریکردن لە هاتنە ناوەوەی ئەو کەسانەی توشبووی کۆرۆنان. بەپێی دوایین ئاماری وەزارەتی تەندروستی هەرێم تا ئێستا 4660 توشبووی کۆرۆنا لە سەرەتای بڵاوبوونەوەی پەتاکە جیانیان لەدەستداوە و ژمارەکەش بەردەوام لە بەرزبوونەوەدایە.